بەناوی خوای گەورە و میرەبان. ئازیزانم سڵاوتان لێبێت، خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی گفتوگۆی دەرەوەی یاریگا بەوەی بەڕێز و خۆشەویستدا دەبمەوە و لێرەوە مێ پێتان ڕابگەێنم ئەمە دواهەمین بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا دەبێت لەگەڵ دەستپێکی پاڵەوانێتیەکانی یۆرۆ و کوپا ئەمریکا. بۆیە ئێمە ئەمڕۆ هەڵسنگاندنێک بۆ کۆتایی هاتنی وەرزەکە ئەکەین و دۆخێک لە هەواڵەکانی ڕۆژ بە تایبەتی دەنگوباسی مێرکاتۆ و چ گۆڕانکاری ڕانێران چ گۆڕانکاری یاریزانان و ئەوەشی کە زۆرترین قسەی لەسەر بێ کە پاش کۆتایهاتنی یارەکانی چامپیۆنزلیگ ئێمە وەکو گفتوگۆی دەرەوەی یاریگا گفتوگۆیەکمان لە سەر پاڵاوانبوونی ڕیاڵ مەدرید بۆ جاری پانزەیەم لە مێژوویدا و نازناوەکە نەکردووە. بۆیە ئەمشەو هەوڵ دەدەین زۆر بە خێرایی بە تەواوی باسی ئەو بابەتە بکەین و باسی مەرکاتۆ بکەین و باسی گواستنەوەی ڕاهێنەر، گواستنەوەیەکی گەورەمان هەیە بۆ ڕاهێنەر و گواستنەوەیەکی گەورەشمان هەیە لە ئاستی یاریزان کە ڕوویداوە. بە خۆشحاڵیەوە لە بەرنامەی ئەمشەو لەگەڵ هاوڕێم سەنگەر خۆشەوی بابەتەکە تاوتوێ دەکەین. سەنگەر گیان بەخێر بێی. هەروەها هاوکارم کاکە بڕیار تەها کە ئەمشەویش ئەویش لەگەڵ لە ستۆدیۆوە لەگەڵمانە. بڕیار گیان تۆش دووبارە بەخێر بێی. سپاس بۆ تۆ. بە شێوەیەکی گشتی دەپرسمەوانێ تیپێک سەنگەر گیان ڕووی دەمم لە جەنابتە تیپێکە لە قۆناغی ما من ناڵێم لە سەرەتای پاڵەوانێتیەکە، لە قۆناغی چارەکی کۆتایی بە پێی ئامار و سەرژمێریەکان ئەم پێگانەی کە ئامار ڕاگرن لە دوای دۆرتمۆند کەمترین ڕێژەی بردنەوەی نازناوەکەی هەیە کە ئەویش یانەی ڕیاڵ مەدریدە، واتە تەنها دۆرتمۆند بە rating ەکە لەو لە خوارتر بووە، گنا ئەتلەتیکۆ مەدرید هەموو تیپەکانی دیکە لە پێشی بوون و دەبینی ڕێگەیەکی سەختی لەبەردەمە و لە کۆتاییا ئەوەی کە نابێت ڕووبدات یاخود ئەوەی کە چی ڕوویدا لەوەی لە کۆتاییا سیناریۆیەکی دووبارە، سیناریۆیەکی چەندبارە لە 10 ساڵی ڕابردوو دووبارە ڕیاڵ مەدرید بووەوە پاڵەوانی ئەوروپا. بەڵێ. بزانم قسەی تۆ چییە؟ ئەشتوانی بڵێی یەکەم جاریشە لە چامپیۆنس لیگا لە قۆناغی چارەکی کۆتایی کە تەواو بێت پاڵەوان دەرەکەوێت، ئەشتوانی بەو شێوەیە وەسفی کە چونکە. پاش ئەوەی چارەکی کۆتایی تەواو بێ. بەڵێ چونکە هەمووانمان زانی کە ریال مەدرید مانچستەر سیتی بڕی نازناوەکەیەک لای کرد، یانی زۆرینەی ئەوانەی کە سەیری یاریەکە هەموویان پێیان وابوو کە. تا یاری کۆتایی پێش وەختە بووە. هەر یاری کۆتایی یانی تاکە تیپ کە ئەیتوانی ریال مەدرید ڕابگرێت بە زۆرینەی ڕای هەمووان مانچستەر سیتی بوو، کە مانچستەر سیتی تێپەڕان هەموومان زانی کە ریال مەدرید نازناوەکەی بردۆتەوە، نە دۆرتمۆند و نە بایرن میونشن و نە هیچ تیپێکی تر نەیئەتوانی ریال مەدرید ڕابگرێت، لەبەرئەوەی ئەو قسەی کە کردت وتت لە پێشبینیەکان لە قۆناغی چارەکی کۆتاییا ئەتوانیت بۆ هەر تیپێکی تر بێت ئەکرێت ئەو پێشبینیە ڕاست بێت، بەڵام بۆ خودی ریال مەدرید لە چامپیۆنز لیگا بە دڵنیاییەوە پێشبینیە زۆر زۆر پێچەوانەیە، چونکە ریال مەدرید هەموومان ئەزانین ئەڵێن تیپی چامپیۆنز لیگە و ئەزانێت بە چ شێوازێک لە چامپیۆنز لیگ یاری ئەکات و ئەو تیپەیە کە ئەتوانێت بە پشت بەستن بە کەسایەتی خۆی بەبێ گوێدانەوەی کە لەناو ساحەیا چی ڕووئەیات ئەتوانێت سەرکەوتن تۆمار بکات و بینیشمان یانی ئەوەی game ی یەکەمی یاری دۆرتمۆند و ریال مەدرید بینی بێ لە قۆناغی کۆتاییە هەموو کەسێک ئەوێت ئەگەر ریال مەدرید نەبوو هەر یانەیەکی تر بوایە ئەو game ە خراپە یاری کردایە بەلانی کەمەوە دوو گۆڵی لێکرا، بەڵام ئەو بە زیندوویاتە دەرەوە و لە یەکەم هەلی ڕاستەقینەی و کە توانم بڵێم هەلی ڕاستەقینەش نەبوو نازناوەکەی یەکلایی کردەوە، یانی تەنها گۆڵێکی بەس بوو، یانی هەموومان ئەمانزانی لەو یاریەشا ئەگەر ریال مەدرید گۆڵێ بکات یاریەکە یەکلایی بۆتەوە، واتە ئێمە باسی تیپێک ئەکەین کە کەسایەتیەکی زۆر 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 بەهێزی هەیە بە تایبەت لە چامپیۆنس لیگا، لەبەرئەوە پێشبینیەکان بۆ ریال مەدرید چیە لە نچی ناڵێن ئەوە شتێکە بۆ خۆیان ئەلێن و ریال مەدرید چامپیۆنز لیگا تیپێکی زۆر زۆر جیاوازترە یانی بەدەر لە پێشبینیە. دەست خۆش سەنگەر گیان بڕیار بە دیوێکی تر دێمە لای تۆ مەعقولیەتی تیا نییە پێش یاری یانی هەموو ڕانەرەکان زۆر بە حەزەرەوە باس لە ڕیاڵەکەن گواردیۆلا کە یەک یانی لە هەمووان یەکێکە لەو تیپانی کە زۆرترین شکستی بە ڕیاڵ مەدرید هێناوە لە کاتی ڕانانی خۆیان هەموو یاریەک پێشەوە باسی ئەوەیە کاس تەنان ساڵی 2017 دەڵێ لە چامپیۆنزلیگ ئەڵێ بۆ سەرکەوتن بێڵێ ڕیاڵ مەدریدی لێ یعنی ها مەبەستم لە چییە؟ مەبەستم لەو خۆفەیە کە باسی بکەم ئێ تۆ مەنتقی تیا نیە سور ئەزانی ڕیاڵ مەدرید چۆن یاری لەگەڵ ئەکا سور ئەزانی ئەگەر ئەم دەرفەتە گورزی خۆو نەوەشێنی ڕیاڵ مەدرید گورزێ لێ ئەوەشێنێ ئەی بۆ ئەم سیناریۆانە هەر دووبارەن؟ هەر ڕوو دەدەنەوە. یانی ئێستا گەر یەکێ بێ پێ ئەڵێ وەڵا پار مانچستەر سیتی چواری لێ کرد، باشە سەرسەر و سەرچاوم ئێمە باس ئەوە ئەکەین، بەس ئێمە لە سێ ساڵا گەر باسی کەین ناکرێ ئێمە یەک یاری بێنین بیکەین یەک پێوە. ئەڵێ سپاس بۆ خوا کە مانچستەر سیتی چواری لێ کرد. ئەخ مەبەستم. ئەگەرنا تۆ بێنە پێش چاوی خۆت دوو وەرز پێش ئێستا لە یاری کۆتایی لە لێڤەرپوڵی بردۆتەوە. وەرزی ڕابردوو مانچستەر سیتی شکست نەهێنێ و نازناوەکە بەرێت و ئەم وەرزە بەرامبەر دۆرتمۆندیش نازناوەکە بەرێتەوانێ، ئەی ئێمە بۆچی سەیری تۆی پێ بکەین؟ یانی من لێو ناشارمەوە کاک محەمەد کە لەوانەیە خۆ زۆر باش بزانی من نە هاندەری ڕیاڵم نە هاندەری دۆرتمۆندم نە لێڤەرپوڵم نە مانچستەر سیتیم دوورم لەو ململانێیە بەڵام پڕ بەدڵ پێم خۆش بووە ئەم سێ وەرزە ڕیاڵ مەدرید هیچ نازناوێکی چامپیۆنزلیگ نەباتەوە نەک لەبەرئەوەی ڕقم لە ڕقم لە ڕیاڵ مەدرید بێت نەخێر ڕقم لە ڕیاڵ مەدرید نییە و ڕقم لە بەرشەلۆنە نییە و ڕقم لە هیچ یانەیەکی ئەوروپی نییە، بەڵام لەبەرئەوەی بەڕاستی یانی وامان لێ بێت کە ڕیاڵ مەدرید لە چامپیۆنزلیگ یارییەکات یەکسەر لە سەرەتای پاڵەوانێتیەکەوە گومانی ئەوە نەبین کە تەواو ڕیاڵ مەدرید نازناوەکەی بردووە یان کە ڕیاڵ مەدرید گەیشتە یاری کۆتایی بەڕاستی پێشبینیە بکەین کە ڕیاڵ مەدرید شکست دێنێت. من ئێستا خۆم گەیشتمەتە قەناعەتی ڕیاڵ مەدرید بگاتە یاری کۆتایی تر بێدەنگی هەڵەبژێرم. عەینی دوو وەرز سێ وەرز پێش ئێستا کە بەرامبەر لێڤەرپوڵ بوو توانم بڵێم سێ وەرز پێش ئێستا بەڕاستی من ئومێدێکی زۆرم بەوە بوو لێڤەرپوڵ شکست بە ڕیال مەدرید بێنێ. ئەوەی گۆڵەکەی ڤینی. بەڵێ. بەڵێ. یانی بەڵام کە تۆ دەبینی هەموو هەوڵێکیشی هەموو هەوڵێکشی یا لێڤەرپوڵ لە قیمەیا بوو لێڤەرپوڵ لەو پەڕی توانای خۆیا بوو گەڕابووانێ بۆ ئاستێکی ڕاستەقینەی خۆی بەڵام بەداخەوە یانی کاڵم بەداخەوە بەداخەوە کە من ئێستا وام لێهاتووە وتم تەواوی تر ڕیال مەدرید لە چامپیۆنز لیگ یاری بکات لە قۆناغی کۆمەڵەکان تێپەڕی تەبعەن ئەمە ڕیال مەدریدی سەردەمی مۆرینۆ دواتر ئەو ئەو ڕیال مەدریدەی کە مۆرینۆ دروستی کردووە گەر نا من بە یادەوەری خۆم سەردەمێکی ڕیال مەدریدم بەبیر دێ کە پڕ ئەستێرە بوو هەموو ئەستێرەکانیشی کۆوە کردەوە بەرامبەر یۆڤانتۆس شکستی هێنا بەرامبەر ڕۆما شکستی هێنا یعنی ئاواتە خواز بوو لە قۆناغی شانزە بەرامبەر مۆناکۆ لیۆن قۆناغی شانزە تێپەڕێنێت عوقدەکە بوو بە قۆناغی شانزە بەڵام ئێستا تۆ گەر سەرنج بەیت باشترین پێکهاتە بەرامبەر یاری ئەکات، باشترین تیپ یاری دەکات، ڕیاڵ مەدرید 45 خولەک لەناو یاریگاکەدا تەنها سێ تی بەرامبەر ئەکات، با وا بڵێین تی بەرامبەر هەموو جودی خۆی دەخاتە کار، دواتر ڕیاڵ مەدرید لە ماوەی 10 خولەکە کۆتایی بە یاریەکە دێنێت، کۆتایی بە ململانێی نێو یاریەکە دێنێت. ئەمە بۆ ئێستا تۆپی پێ بە بڕوای من شتێکی خۆش نییە، یانی ململانێی نەهێشتۆتەوە لە ئەوروپادا، بەڵام ئەگەر بگەینە سەرەوەی ئەمانە هۆکارەکانی هۆکارەکانی زۆرن، هۆکارەکانی قووڵن کە خۆی دەبینێتەوە لە ئیدارەدانێکی زۆر سەرکەوتوو لەلایەن فلۆرنتینۆ پیرێزی سەرۆکی یانەکەوە کە ئەمە ڕوونە هاندەری بەرشەلۆنە ئیعتراف بەماکە کە بەڵێ ڕیاڵ مەدرید سەرۆکێکی زۆر بەوەفای هەیە و سەرۆکێکی هەیە کە ستراتیژیەت و سیستەمی یانەکەی زۆر بە باشی بەڕێوە دەبات دوای ئەو بەڕێوەبەری وەرزشی یانەکە خۆسێ ئەنخێل ئەویش یەکێکە لە بەڕێوەبەرە وەرزشیە زۆر زۆر باشەکان لە پشت ئەمانیشەوە یعنی یەک شت هەیە جۆنی کلاڤات یەکێکە لەو دۆزەرەوە یاریزانەکان کە لە ساڵی 2014ەوە بەردەوام هەوڵی داوە یاریزانی لاوی ئەمریکای لاتین بگوازێتەوە منە لە ساڵی 2014 وتارێکم نووسی بۆی کە بە زمانێکی تۆزێک هەورامیانە بوو ڕیال مەدرید فرەزانە فرەزانە لەوەی کە زۆرزانە لەوەی کە یاریزانە لاوەکان ئێستا ڕێگە نادا ڕووبکەنە بەنفیکا، ڕووبکەنە پۆرتۆ، ڕووبکەنە ئەیاکس، ڕووبکەنە یانەیەکی دیکە کە دواتر ببن بە ئەستێرە لە ئەوروپادا دەربکەون 100 ملیۆن 80 ملیۆنیان پێ بدات. بەڵام چی دەکات؟ لە ڕێگەی جۆنی کلاڤاتەوانەیە بەڕێوەبەرێکی دۆزەرەوی یاریزانانە لە ئەمەریکای لاتین بە باشی کار دەکات، لەگەڵ ئەم یاریزانە لاوانەدا پەیوەندی دروست دەکات، لەگەڵ باوک و دایکیانە، لەگەڵ بریکاری کارەکانیانە بە نرخێکی باش، یانی بە نرخێک لە دەوروبەری 30 ملیۆن بۆ 40 ملیۆن یان هەندێک جار وەکو ڤاڵڤێردی بە نزیکەی 5 ملیۆن دەیانکڕێت، ئەمە سەرەتای دروستکردنی بناغەی ڕیاڵ مەدریدە کە تۆ دەیبینی ئێستا زۆرێک لە لەوانەی کە جوودێکی باش دەکەن لە ڕیاڵ مەدریدا ئەم یاریزانانەن کە ئەم جۆنی کلاڤاتە گواستوێتەوە بۆ ڕیاڵ مەدرید بەڵام حتمەن ئەمەش لە پیرێزە بۆ پیرێز دەستکراوەی کردووە پیرێز وای لێکردووە کە گوێی بۆ بگرێت ئەمانە دواتر دێتەوە سەر ستافی ڕاهێنەران ڕەنگە دواتر قسەی زیاترمان بێت. سەنگەر ئەگەر هەر لە کۆی گشتی قسەکانی بڕیارەوە بپرسم سەیری کە ئەگەر ماوەی ڕابردوو وەرگرین لە مێرکاتۆکانا ڕیاڵ مەدرید چ یاریزانێکی ویستبێ کڕیوێتی سەیکە. یاریگایان نۆژەنی کردۆتەوانێ یەعنی گرێبەستی بەلاشە ڕاستە ئەمە پارە زۆرەکەی ئێمە ئاگامان لەم شتانەیە کە ئەمە پارەیەکی زۆرەکەی و مووچەی وایە و ئەمە وایە و ئەمە وایە ئەمەیە بەڵام کۆی گشتی ئەوەی ویستوێتی ڕیاڵ مەدرید بەدەستی هێناوە و کردووشیەتی و و ئەشیکاتەوە لە داهاتووە. سەیکە. ریال مەدرید پێش هەموو شتێک یانی باشبوونی دۆخی ئابووری هۆکارە بۆ ئەوەی کە تیپەکە لەم قۆناغ ئێستا یانی ریال مەدرید ئەکید ریال مەدرید ئێستا دۆخی کاک بڕیا ئابووری باش قسەیەکی بێ. زۆر جوانی کرد وتی سەیکە ریال مەدرید کە چووە ناو کۆرۆناوە جیاواز لە تیپەکانی تر چوو یانی ریال مەدرید لە نۆژەنکردنی یاریگایە بوو لە یاریگای دوم یاریەکە یانی ئەو زەرەرەی کە ریال مەدرید لە کۆرۆنا بەری نەکەوت لەبەرچی لەبەرەوەی ریال مەدرید پێشتر پلانی دانابوو کە لە یاریگای سانتیاگۆ بەرنابیۆ بچێتە دەرەوە لە یاریگای دوم یاری بکات ئەگە بیرمان بێت سەردەمی کۆرۆنا ریال مەدرید لە یاریگای دوم یاریەکە لەبەرەوەی سەرقاڵی نۆژەنکردنەوەی یاریگای سانتیاگۆ بەرنابیۆ بوو یانی پێشتر پلانی بۆ ئەوە دانابوو کە ریال مەدرید لە بەرنابیۆ یاری ناکات دوای ریال مەدرید ئێستا یانی تۆ دیقەتی میرکاتۆی بۆیە کە ئەو پێشتر پارەکەی تەرخان کردو شتەکانی کردو بەڵێ بەڵێ ئەو پلانی بانی پلانی بۆ منە پلانی ینی مەبەستم لە چیە لەو قسەیە کۆرۆنا زیانی زۆری بە کۆمەڵێک یانە گەیاند حەتا یاریگاکە گەورەتر بێت و داهاتی یاریگاکە زیاتر بێت تۆ زیانێکی گەورە بەرکەوتووە معنی بۆ نمونە بارسۆنا ساڵانە 350 بە 450 ملیۆنی یۆرۆی لە ڕێگەی کامپ نو دەسەکەوت ڕێک ئەو پارەیە لە سەردەمی کۆرۆنا قەتع بوو بەڵام ریال مەدرید پێشتر پلانی بۆ دانابوو کە بودجەکەی تەرخان کردبوو بۆ لەو کاتە لە سەرەوە بێت. چونکە کە کۆرۆنا دەستی پێکرد ریال مەدرید لە یاریگای دووەم یاریگای پارەی تریش نەبوو تەرخانی کە پێشتر ئەوەی ڕاستە زەرەری ریال مەدرید ژیا چونکە بەهۆی شەڕی ئۆکراینۆمانە خەرجی یاریگاکەی زیادی کرد ئینجا ریال مەدرید ئەگەر دیقەتی بێ یانی ئێستا شتەکە زۆر زۆر وازحە ریال مەدرید لە دوو شوێن میرکاتۆکە یان بەرازیل ئەمریکای باشوور بە تایبەتی بەرازیل یان لە فەڕەنسا یانی فەرموو سەیری کە ئەو یاریزانانەی ریال مەدرید لە خولی فەڕەنسا هێنانی هەمووی بوون بە ئەستێرە دوای ئەوە ئەوانەی لە بەرازیل یانی کاک بڕیار قسەیەکی زۆر جوانی کرد ئێستا ئێمە کە ئەڵێن پۆرتۆ بەنفیکا پۆرتۆ بەنفیکا لە بەرازیل و ئەمانە یاریزان هێنن بە تایبەتی بەرازیل لەوێ گەورەیەکەن و ئەیفرۆشن و پارەیەکی زۆر ریال مەدرید بڕیاریا لە دەستی دوو نەیکڕێت بچێت لە دەستی یەک بیکڕێت ڕاستە یانی پارەی زیاتری پێیاوە لەسەر بۆ نمونە ڤینیسیۆس و ڕۆدریگۆ بە پارەیەکی زۆر هاتوون بەڵێ 45 بۆ 65 بەڵێ بەڵام بەڵام ئەخ جیاوازیەکە چییە تۆ هێنایەتی لە 16 ساڵیەوە لە ئەکادیمیای خۆ یاری پێ ئەکات یعنی کە گەشتە 20 ساڵی ئەو یاریزانە بۆ درێسی ریال مەدرید بۆ درێسی ریال یعنی سەیری جیاوازی پاریس سان جێرمان لەگەڵ ریال مەدریدا چییە پاریس خۆ پارەیەکی زۆر بە یاریزان ئەیا بە هەمان شێوە، بەڵام ئایا ئەو ڕۆحیەتەی یاریزانێک کە لە شانزە ساڵیەوە لە مەدریدە بۆ درێسەکە یاریەکات وەکو وایە کە لە 20 ساڵ و 25 ساڵی بیکڕی؟ بەدڵنیاییەوە. تۆزێ کە 45 ملیۆن یاوە بە ڤینیسیۆس دوو ئەبتاڵیشی لەگەڵا بردۆتەوە ئێسە نرخی چەنێ بێت؟ مەبەستم لە دەستی یەکەوە نا مەبەستم لە چییە؟ سەیرکە ریال مەدرید تیپێکە یانی ئەگەر بیرمان نەچێ یانی چەند خاڵێکە باس کرد لەسەر ئەو بەهێزیی یەکێ لە خاڵەکان ئەوە بوو کە تیپەکان ئەزانن ریاڵ ئاوا یاریکە تیپەکان ئەزانن یانی خۆی لە خۆی ئەم زانینە و ئەوەی کە بزانی چی ڕووبەڕووت ئەبێتەوە یەکێکە لە هۆکارەکانی سەرکەوتنی ریال مەدرید چونکە تیپەکان هیچ ئەو حسابەی بۆ کەن ئەگەر بیریشمان نەچێت یانی لایەنی دەروونی چەند کاریگەری لەسەر یاری هەیە یانی بۆ نموونە ئەگەر تۆ سێ یاری کۆتایی چامپیۆنز سەیرکە یەک شتی بەسیت یەک شتی بەسیت یەک شتی بەسیت یەک نموونەی زۆر بەسیت یەک نموونەی زۆر بەسیت دۆرتمۆند تا دەقەی حەفتاش یاریەکی زۆر زۆر باشی بەرامبەر ریال مەدرید کرد وابوو تۆپێک دروست بوو یعنی خۆی لە خۆیان کارڤاخاڵ بە لایانی سەر لە کۆرناڵا گۆڵکە ئەو ئەتوان یەک بەرامبەر ڕێک قسەی لەسەر بکەی وایان نا باسی ئەوە ناکەم ئیشی لەسەر بە دڵنیاییەوە ئەوە نییە ئەڵێم ینی ئەوە نییە منیش ئەڵێم سەیری کە کرد وتی باڵای ئەم 167 باڵای ئەو 73 ئیشمان لەسەر کردووە چامپیۆنز لیگ وردەکاری زۆر بچووکێک لە یەکات یەکێ لەوانە ئەو وردەکارییە من مەبەستم لە چییە ئەو لایەن نەفسیە لەو نمونە کورتیەکەمەوە لە ماوەی پێنج دەقەی دوای گۆڵی تۆمارکردنی ئەو گۆڵی کە ریاڵ تۆماری کرد بەرامبەر دۆرتمۆند دوای پێنج دەقە لە گۆڵە ریاڵ 4 سێ فرسەی گۆڵی بۆ ڕەخسا بۆ لەبەرەوەی لایەنی نەفسی یاریزانەکانی دۆرتمۆند ئەزانێت کە کە ریال مەدرید پێشی کەوت یاریەکە تەواو بووە. ینی ڕێک خراپترین دۆرتمۆند بۆ کە یاریەکە لە 0-0 بێ بەڵێ خراپترین دۆخی ینی خراپترین ئا ئەو کاتەی یانی یاریکردنی دۆرتمۆند ئەو کاتە بوو کە گۆڵی لێکرا لەبەر چی لەبەر ئەو لایەنە نەفسیە بوو دوای ئەوە ینی ئەگەر تۆ ینی ئەو خاڵە زۆر زۆر گرنگە ریال مەدرید یاری ئەگەر بیرمان بێت پێرێز دوو سەردەمی لە ریال مەدرید سەردەمێکیان گالاکتیکۆسی دروست کرد ئێستا بە عەکسەوە ئێستا ئەڵێ نا گالاکتیکۆس نایانم یاریزانە لاوەکەیانم و پەروەردەیەکەم و دە 500 ساڵ ئیستفادەی لێ یەکەم تەواو لە هەمان کات شارزانی بە ئەزموونی هەیە یانی ئێستا تۆ بیرمان نەچێت هەتا ئەم ساڵیش مۆدریچ و تۆنی کروز ڕۆڵێکی گەورەیان لە ئاستی ریال مەدریددا هەبووە کە ساڵانێکی زۆرە یانی ئەم لە ئەو بەشمان نەچێ ڕاهێنەرێکیان هەبووە کە. زۆر ئاقڵانە یاریزانەکانی وا لێکردووە یانی تێکەڵەیەکی کردووە لە ئەزموون و لاو و باشترین شێوە سوودی لێکردن و پەیوەندیەکی ئەوەندە باشی لەگەڵ یاریزانە هەبووە یانی ریال مەدرید یەک شتی زۆر مهمی هەیە تیپێکە لە ماوەیەکی زۆر کورتە لە سفرەوە چێتە سە یانی ئەوە خاڵێکی زۆر زۆر گرنگە. با من یەک پرسیار بکەم لە کوی گشتی ئەم تەسەوڕانەیەوە یانی کۆمەڵە شتی زۆر جوانتان لەسەر ریال مەدرید و کۆمەڵە شتان و دۆک و شکۆک و هەموو ئەم حاڵەتانەی کە باسێکەوە لەگەڵیشیا خاڵێکتان ئاماژە پێ ئەمە 2002 بۆ 2013 ڕیاڵ مەدریدێکمان بینیوە کە لە پاڵەوانێتی ئەوروپیا حساب بۆ نەکراو بووە یانی بایرن هەموو کاتێ لێی دەبردەوانێ تیپەکانی تر کاکە ئەوە یوڤی بوو ڕۆما بوو لیۆن بوو مۆناکۆ بوو یانی کام تیپە دویستبوو سەرکەوتێ ئەوە بایەر بوو خۆی یانی هەموو ئەمانەمان هەبوو. میلان لە خراپترین دۆخیا پاتۆ لە سانتیاگۆ دوو گۆڵی لێ تۆمار وەک وەک وەکی تریش پاش ئەو سەردەمەی کە دروست بوو 2014 15 16 17 18 یانی لە حەڤە و لە شانزە و حەڤە و 18 ڕیاڵ خۆی لە مەدرید لەو 14 کاتە گرێ کوێرەکە کرایەوە لە 14. 14 گرێ کوێرەکە کرا بەس مەبەستم لە چییە لە شانزە و حەڤە و 18 هیچیشیان بەر ڕووبەڕووی مانچستەر سیتی نەکەوتووە کە ئیتر لە حەڤە و مانچستەر سیتی تیپێکی تۆقێنەری چامپیۆنزلیگ بووە ئیتر هۆکاری و بە حاڵێ لە حاڵەکان لە دەستیەوە بەس پرسیارەکەی من لێرەیا چییە 2019 بەر مانچستەر سیتی کەوتو مانچستەر سیتی هەر دوو یاریەکەی لێ بردەوانێ و خۆشمان هەموومان ئەمازین بەر چێڵسی کە و بە ئاست و بە ئەنجام و بە هەر شتێ بڵێی هەموومان دەزانین چێڵسی چی بەرامبەر بە ڕیاڵ مەدرید کرد. ئەمە لێرەدا ئەبەم جۆرە بوو بەڵام لێدوانەکان وامان پێ ناڵێن ئەمە ئەمان یانەکان خۆیان هۆکارن بۆیان وایان لە ڕیاڵ مەدرید کردووە خۆ ئێمە ئەم ئامارانەی ڕیاڵ مەدریدیشمان لایە کاکە خۆ ڕیاڵ مەدرید دەرم پێ شەش ساڵە نەبووە کە هەبووە ئەی ئەم هەموو ئامارەی تر بۆ نەبووە ئەو کاتە؟ کاک محمد زۆر کات یانی ڕاهێنەرێتی بەرامبەر دیبلۆماسی قسە ئەکات تێگەی یانی بۆ منە یەکێ لەو ڕاهێنەرانەی کە زۆر زۆر دیبلۆماسی پیپ گواردیۆلایە بینیومانە چەند جار بە لێدوانی لەم شێوەیە وای لە یاریزانی لە تیپ بەرامبەر کردووە تۆزێ متمانەی زیادە هەبێت کە متمانەی زیادە هەبوو زیانی پێگا بەڵام ئەو قسانە و ئەو قسە دیبلۆماسی و لێدوانی دیبلۆماسیانە بە عەکسەوە زیانی بە ریال مەدرید نەگەیانوە یانی ڕاست ئەگەر بەرامبەر تیپێکی تر ئەو قسانە بکرایە ئەو لێدوان دیبلۆماسیانە بدرایە ڕەنگە کاریگەری خراپی لەسەر یاریزانەکانی دروست کردبێت بەڵام بە عەکسەوە ئەو لێدوانی ڕاهێنەرانەی کە بەرامبەر ریال مەدرید ئەیکەن متمانەی یاریزانەکانی ریال مەدریدی توندتر کردووە و نەبۆتە هۆی متمانەی زیادە بە عەکسەوە وای لێکردوون کە بۆ نمونە بچووکترین بچووکترین لێدوانیان یعنی بۆ نمونە بۆ گواردیۆلا کەواڵێ گواردیۆلا بۆ هەموو تیپێک وایە گواردیۆلا. لە دوایەوەی لە دوایەوەی دوو یارەکەی لە ڕیاڵ مەدرید بردەوانێ ئەو دوو یاریە هاتەوانێ ساڵی دواتر ساڵی داهاتووتر وتی ڕیاڵ مەدرید پاشای چامپیۆنزلیگە بە ڕیاڵ مەدرید کەین یانی ئێمە ئەو ئەبێ ڕکابەری بکەین بۆی کە سەرکەین کە چی بوو لە سانتیاگۆیا یانی ئەو لێدوانەی گواردیۆلا بەڕاست گەڕا ینی بەڕا من بە جدی پێ دەڵێم ینی هەنێ لەو لێدوانانەی وای کردو لە ڕیاڵ مەدرید بگات هەمە مەبەست لەوەیە بە خۆ بەکەم زانینی یانەکانی دیکە؟ بەڵێ تۆخێڵ هاتووە یاری پێشوەڵێ ڕیاڵ مەدرید لە خیلالی دە سانیە پێش دە سانیە پێشەوە نازانی گۆڵە لێکا لە دە سانیە ڕێک بەسەریشی هات. زۆر واقع نییە محمد. بە ئەی واقع نییە تۆ نابێ حساباتی بۆ ئەی من ڕا کە یاسە من پێشکەشکاری ئەم باشە یەک بەرنامەیە یەک دەقە. نابێ من میوانەکانم جوانترین شت لەسەر بەرنامەکە بڵێن ئەی نابێ من ئەم قسەیە لە ئێوە وەرگرم باشە یەک ئەی شت. من کە تۆ سوور بزانم توانا لەسەر من چۆن بوویەنمە ئەو بەرنامە ئەوە گۆڵەی زانێ بە دە گۆڵ ئێ. ئەو گۆڵەی ڤینیسیۆس کە تۆماری کرد هەموومان ئەزانین لە ئەسیستەکەی تۆنی کروسە. باشە. یانی چاوەڕوان کرابوو بێتە ئەو دەرفەتە بێتە گۆڵ. ئەسیستەکەی تۆنی کروس نییە کاکە ڤینیسیۆس پێشەوە خۆی یەتەوە پێشەوە ئەڕواتەوە پشتەوە. ئەوە جوڵە تاکتیکیەکەیە ئەمە ئەی کە تابعان ئەوە پێشتر بەرگریکار ڕاهێنەر. دەخڵافێنێ. کاک بڕیار یانی ئێستا من بە دایم جدیە. باسی ئەو گۆڵەی میسیشەکەنەوە لەوەی ئەوە بە هۆڵەندایە ئەڵێن حاڵەتی ئەو ناڵێم. تۆپە چۆمی کاکە تەمرینی ئەمە ڕاهێنەر کراوە. تەمرینی لەسەر کرا میسی خۆی دڵنیا بوو وتی من سوور زانیمە مۆلا چۆتە ئەوێوە. بەس ڕیتمی یارەکە لەو کاتە هێرشبەرێکی وەها نییە لای ڕیاڵ مەدرید کە چاوەڕێی ئەو دەرفەتەی لێ بکەیت ئەمە قسەکەیە. کەواتە من کە یەکێ لە حەزەرەکانم ئەوە بێ ئەمە دەبێتە عەیبە بۆ من کە بەم حەزەرە گۆڵم لێ سەیری کە بکرێتەوە. یانی ئاخە بۆ دۆخی ئێستەی ئەم ساڵ بایەرنە. ریال مەدرید شتێکی زۆر سەیری بوو یانی چاوەڕێی ئەکرد فرسەی ئەیا بە تی بەرامبەر چی بەرامبەر ئەکات کە سوودی لێ نابینی وەکو مار پێوەی ئەیا یانی هەر بە جدی بەرامبەر دۆرتمۆند بەرامبەر بایرن یانی چەندین جار ئەومان بینی یانی کە تۆ هاتوتە ناوە ئاستێکی خراپت بەرامبەر پێشکەشەکە هەلتەیاتێ گۆڵی لێ بکەیت کە لێی ناکەیت لەولاوە پێتەوەیات یعنی ئەمە ئەمە چەند جارێک دووبارە بووە. قانونەکەی تۆی پێ ئەڵێ تۆ کە لە دەرفەتێ بۆ هاتەوە گۆڵە پێ تۆمار نا مەبەستم لە چییە ریال مەدرید یعنی لە هیچ بارودۆخێکی یارییە ئەو تیپە تێک ناشکێت یعنی بینیمانە چەند یاری یعنی بۆ منە بە دوو گۆڵ لە دواوە بووە دوو جار دوا کەوتووە ئەو فرقەیە سابتە یعنی. ئەو لایەنە دەروونیەی کە وای لە ریال مەدرید کردووە، لایەنی دەروونی ئاوای لێ کردووە کە بەم شێوازە بەردەوام بێت. یانی ئەو تیپە لە هەموو شێوازێک ینی بە دوا بکەوێت، پێش بکەوێت، ئاستی خراپ بێت، ئاستی زۆر باش بێت، یانی ئەو تیپە ئاستی جێگیر ینی نەبێتە هۆی متمانەی زیادە کە لە خۆبایی بوون ڕووبات زیانی پێ بگەێنێت، نە ینی نە ئەش نە ئاست خراپەکەشی ئەبێتە هۆی کەوەی بێهیوا بێت نەتوانێت بگەڕێتەوە. یانی تۆ دەوری دەوری بردووەتەوانێ ئامادەکاریی بۆ چامپیۆنزلیگ. هەوڵبەی هیچ یاریە نەدۆڕێنی ئەمە خاڵێکی زۆر ئاخر پێ دەڵێم ئەمە خاڵێکی زۆر بەێزە کە لەو تیپەیە دروستی کەی جا ئەچمە سەر بابەتەکان کاک سامان با ئەڵێ ئەو یاری سیتی چوار گۆڵ ڤاران دوو گۆڵی کوشندەیە ئێ لە ژێر پەستانی مانسەرتی و کوشندەی ئەنجە سیتیەر لەوێ نەیبردو لە ناو سانتیاگۆ شابردنەوەی بەسەر ریال مەدریدا تۆمار کرد بەڵێ زانم فاران بەرامبەر بە جیسۆس نە ئەو باسی تۆپێکی هەڵەی ئەوەی ئەو چوارەکەی ڤاران ئەو کاتە ڤاران هەر لە سیتیا نەمابوو هەر لە ڕیاڵا نەمابوو ئەو میلیتاو ئەوەی گۆڵێکی کە ئەو لە خۆیان باسێکا کردەوە. سێ گۆڵە چوار گۆڵیش نییە بەس ڕاستەکا لەگەڵ خیسۆسا گۆڵەیە ئەوەی سەردەمی کۆرۆناکەیە بەڵام پێش ئەوەش ڕیاڵ مەدید هەر لەناو سانتیاگۆشا بە سیتی ڕابوو دۆڕابوو زۆر باشە دەچمە سەر گرێبەستی مباپێ یەکلابوونەوەی بۆ ڕیاڵ ئێستا گەورەترین پرس بۆیە کە یەعنی نەیارەکانی ڕیاڵ مەدرید وایان کردووە لە بەشێکی هاندەرانی ڕیاڵ مەدریدیش گومانیان بۆ نەگەوە گومانیان بۆ دروست بڵێ بە قورعان پێویستمان بە مباپێ نییە مباپێ چی بووە لە کاتێکا خەونی هەموو ڕیاڵیەکان بوو. کاک محەممەد هێندەی مباپێ پێویستی بە ریال مەدرید بوو هێندە ریال مەدرید پێویستی مباپێ نەبوو یعنی یەکێک لە شکستەکانی گواردیۆلا سەردەمی بایرن میونشن ئەوە بوو کە گواردیۆلا کاتێک چوو بایرن میونشن بایرن میونشن چامپیۆنز لیگ بردبووە. یانی ئێستا مباپێ هاتە ریال مەدرید ریال مەدرید پاڵەوانی بایەریش پێویستی بە گواردیۆلا نەبوو کە گواردیۆلای هێنا. بەدڵنیاییەوە سەیری کە ریال مەدرید پاڵەوانی خولی ئیسپانیایە بە یەک شکست و براوەی چامپیۆنزلیگە بە بێ شکست ئینجا مباپێی کڕیوە. جوانە. وایە یانی ئەبێ ئەگەر مباپێ بیەوێت بە بە شەخسیاتێکی زۆر گەورەوە بچێتە ریال مەدرید ئەبێ یۆرۆ بباتەوە ئەگینا هەر حاڵەتێک ئەگەر بێت و وەرزی داهاتوو ریال مەدرید خراپ بێت بەرپرسیاری یەکەم چیە؟ مباپێیە. یانی هاتنی مباپێ لەگەڵ هاتنی ئەندریکە. یانی خۆی کێشەکە ئەوەیە. هاتنی مباپێ لەگەڵ هاتنی ئەندریکە و مباپێ شوێنی سەرەکی خۆی شوێنی باشترین یاریزانی ئێستای جیهانە کە ڤینیسیۆس جونیۆرە. ریاڵ مەدریدێک کە بیلینگهام لەوە ناوەندە کا بە هێرشبەر چی لە چوار هێرشبەرەکە وەرزی داهاتوومانە هەمووی پرسیارن یانی یاریزانێکی وەکو ڕۆدریگۆ کە لە یاریە گەورەکانا خاڵ یەکلاکەرەوەیە سەنگەر تخوا چی با یەک دەکات؟ وەڵامە بەمەوە لەوە ئەو بیرمە و کاتە با با یەک وەڵام بەمەوانە دوای تۆش وەرە بەشداری مناقەشەکە جا ئەو کاتەی کە ڕۆناڵدینۆ و بێکام و ئیبراهیمۆڤیج و کاکا و پیرلۆ یانی نییە ماوەیەک وای لێ هاو هەموویان کۆبوونەوە لە میلانە یانی هەنە جار ئەنچلۆتی خۆشی سەری لێ تێگەچووی موباشیر و ئەوی نەمەزا ئەوی یانی کە لە تەمرینەکانیشا دابەشێ کرد گۆڕانکاریەکەی گۆڕی بەڵام هەموو ئەزمووندار بوون. ئیدارەدانی تیپ بە دڵنیاییەوە. بڕوا بکە زۆر ئاسانە یانی ئێستا زۆر کەس وەڵای پرسیاری ئاسان مباپێ نییە. زۆر ئاسان لەبەر ئاسان ئەزای بۆ نییە. ئاسان گونجاندنی نییە. ڕۆناڵدینۆ و ئیبراهیمۆڤیج و پیرلۆ و کاک یانی ئەم محەممەد شتێکی ناوانە وت با ئەخر ئاسان نییە. ئاسان ڕەنگە بۆ ئەنچلۆتی ئاسان بێ ئێ بۆ بەڵام ئەنچیلۆتی خۆی ئەڵێم ئاسان ئاسانە خۆی ئێ ئاسان من نییە مەبەستم لەوەی بۆ ئاسان ئەنچیلۆتی نییە ئاسانە ئەڵێم تۆ ئیدارەدانی ئەمانەت سەیرکە گونجاندبێ ئیدارەدانی ڕۆناڵدینۆی ڕۆناڵدۆ ڕۆناڵدۆی کاکە ئەمانە فەرقی هەیە لەگەڵ ئیدارەدانی چوار یاریزانە کە بە هەر چواریان تەمەنی نەگاتە 100 ساڵ نەگاتە 90 ساڵیش نەک 100 ساڵ چۆنە یەک شت هەیە جیاوازیەکە ئەوەیە دۆخەکەی گۆڕێت یەکەم ئێستا لە ریال مەدرید ڕووی لە شکست نییە یانی تیپێکە لە هەموو ڕێکەوە لە گەشەکردنایە دوو بوونی دوو کەسایەتی زۆر گرنگ ئێستا لە ریال مەدرید یەکەم ئەنچلۆتی وەکو ڕایەنەر کە هەمووان ئەزانین وەکو بە سیفاتی ڕایەنەر سەرپەرشتی ژووری جل گۆڕین ئەکات دوو پیرێز کە هەردووکیان هەماهەنگی یەکترەکەن و تەواوکار یەکترن هەریەک لەمانەی تیا نەبێت من دەڵێم مباپێ بە ئاسانی ناگونجێت یەکێ لەمانەی تیا نەبێت بەڵام کاتێک ئەم دوانە بەیەکەوە کارەکان ئەکەن و پێم وایە گونجاندنی مباپێ زۆر قورس نابێت بۆ ئەنچلۆتی ئەگەر قسە لەسەر شوێنی یاریکردنی بێت من وای دەبینم مباپێ نە لە باڵی چەپ یاریەکە نە لەسەر نە لەسەر شوێنی ڕۆناڵدۆ یانی شتەکە زۆر ئاسانە بەڵام لەو ڕان لە باڵی چەپیش یاری ناکات ڤینیسۆس لە شوێنی خۆی مێنێتەوە حساباتی ئێ نا کەڵم ڕۆناڵدۆ دوای خۆ ڤینیسۆس کاکە یاری سیتی ڕاست حەربەی بۆ هێنا. من وەلا لە باڵی خۆیان نەبوو. دوو یارەکەی سیتی لە ڕاست حەربەی بڕیار یەکێک لە خاڵە بەهێزەکانی ریال مەدرید لەم چەند ساڵەی ڕابردوو نەبوونی نێزمی موتڵەق بووە یانی ئەوە زۆر زۆر مهیم بووە یانی ئێستا بۆ نموونە هەموومان دەزانین ڤینیسیۆس چی ئەکات و ئەڵێ. بلینگهام شایانی چامپیۆنز لیگە. ئەستێرەی یەکەمی ریال مەدرید یانی بە هەموومان ئەزانین ڤینیسیۆسە پەنارتی بلینگهام لێ ئەیا بەڵام ریال مەدرید ساڵی داهاتوو ئەبێتە تیپی نەجم موتڵەق ئەستێرەی یەکەم بمانەوێت مباپێیە ئەمە ڕەنگە زۆر شت بگۆڕێ یعنی یەکێک لە خاڵە مهمەکانی ریال مەدرید ئەوە بوو کە ئەم وەرزە تیپی بەرامبەر نەی ئەزانی لە کام لایەوە یعنی مەترسی ئەگاتە سەری یعنی نەی ئەزانی بلینگهامە ڕۆدریگۆیە ڤینیسیۆسە پاسێکی کروسە پاسێکی مۆدریچە یعنی هاتنەوەی کارڤاخالە بەڵام ئێستا یعنی وەرزی داهاتووە لێت ئەتواننی بڵێ لە ستا شەستی هەوڵی ریال مەدرید بۆ گۆڵکردن مباپێ بێت لە کاتێکا ئەم وەرزە توان بڵێم هەموویان 20% بوون یعنی ئەمانە گۆڕانکاری دروستەکەن بەڵام سەیریکە تۆ ئەستێرەیەکت هێناوە نزیکی 60 ملیۆنت پێیاوە نای ئەندریکا چی لێ ئەکەی؟ ئەو شەڕەنگێزیە نابینرێ بۆ گۆڵکردن و بۆ حاڵەتەکە. ئەم تا ئەم دەقەیە نەبووە بە دڵنیایەوە نەبووە. هاتنی ئێستای مباپێ جیاوازە لەوەی ساڵی 2022 هەوڵی بۆ درا. ئەو کات ئێستا ئەو دەسەڵاتەی یانی بڕوا ناکەم ئەو دەسەڵاتە ڕەهای بیرێتی. با بە شێوەیەکی زۆر بازاڕی بیڵێم ئەو کات ریال مەدرید مەمنونی مباپێ بوو. بەڵام ئێستا ئێستاش ممنوعیەتی کاکە ئێستاش ممنوعیەتی چاوە ڕاستە ئەوە ئێستاش ممنوعیەتی ئەو بۆندەی مباپێ مانگی دوو کراوە خۆ ئێستا نەکراوە کاکە. باشە حتمە وایە بەڵام لە دوای باوەڕ کە 2022 کە بۆندی لێ کردەوە. ئێ باشە ڕۆمانۆ خۆی نووسێتی لە مووچە لە داهات لە گرێبەست هەمی فەرقیە لە چاوەی سەرەتا. کاک محەمەد یعنی حکوومەتی ئیسپانیا هاوکار بووە لەو بۆندە یعنی بەتەمای بەتەمای یعنی. ئێ کاکە خۆم شتە خۆ کە یعنی بۆ نموونە بۆ نموونە ڕەنگە حکومەتی فەڕەنسا نەیتوانی ئەم جارە ڕێگری لێ بکات. نا یعنی بۆ نموونە شتێک کراوە یعنی ئەم هەفتەیە شتێک کراوە ئەگەر تۆ باسی لێ ڕەنگە خەڵک نەیزانێ یعنی بۆ نموونە ئێستا بۆ نێمە لە عێراقێکا ئەژین بۆ نموونە با بڵێین عێراق باشە 18 پار 19 پارێزگاین بە هەڵەبجەوە ئایا ئەکرێت یەکێ لەو پارێزگایە بە تەنها یاسایەکی بۆ دەربکرێت بۆ ئەوەی ئەوەی دەوڵەمەنە و ئەوەی یاریزانە و ئەمانە ڕووبکاتە ئەو پارێزگا ئایا پارێزگانی تر ڕازیە بن؟ نا بەڵام حکوومەتی ئیسپانیا لە مەدرید ئەوەی کردووە باجی لە مەدرید کردو بە نیوە یاریزانێک لە بەرشەلۆنە ئەگەر داهاتی ساڵانەی چ ملیۆن بێت ئەبێ 20 ملیۆن یۆرۆ بات بە حکوومەت وایە شتەکە زۆر وازحە لە مەدرید کرا بە 10 ملیۆن یعنی ئێستا نا نا قانون باپێ پێشتر گە بیری بێت ساڵێ ئەو ساڵە یاسای بێکام یاسای بێکام دەرچوو بەڵام یاسا ڕۆناڵدۆ مێسیەوە دروست بوو کە یاریزان باجیش نەیە. یاسای بێکام ئەو کاتە هەبوو کە بێکام چۆر ئیسپانیا یاسایەک دەکرا نا نا یاسای بێکام باج کەم کرایەوە لە ئیسپانیا ئەمە هۆکاری سەرەکی بوو کە زۆرینەی ئەستێرەکان ڕویان کردە ئیسپانیا بەڵام ئەو کاتە هەموو ئیسپانیا بەڵام ئێستا کێشەکە ئەوەیە بەس لە مەدرید ئەو یاسایە جێبەجێکرێت یانی ئەمە نەک بۆ ریال مەدرید قازانجە بۆ ئەتلەتیکۆش قازانجە لەبەرئەوەی ئەستێرەیەک بۆ نمونە معاشەکەی 10 ملیۆنە لە جیاتی 5 ملیۆن با بە باج ئەو کاتە حەوت و نیو بمێنێتەوە یانی ئەوە ئەو بێتە هۆکارێک کە یاریزانان ڕووبکەنە شاری مەدرید و نەک یاریزانان یانی یاساکە تەنها بۆ یاریزان نیە بۆ هەموو دەوڵەمەنەکانی ئەوروپاشە. یانی ئیسپانیاش. با واز لە ریاڵ مەدید و گرێبەستەکەی مباپێ بێنین، هانزی فلیکمان بینی هاتووە، بەڵام من ئەمڕۆ خۆم هەواڵێکم کرد کە عەلاساس رامۆن بلانیس لە یانەی ئیتیحاد بەڕێوەبەری وەرزشی هاتووە داوای ئاراوخۆ کۆندییەکە، کارگێڕیی بەرشلۆنە بەتەمان هەفتەی داهاتوو کۆبوونەوەیە بکەن، لاریشیان نییە گەر پڕەباری گونجاویان بەدەست بێ ئەم دوو یاریزانە بفرۆشن. لە کاتێکا ئێمە دەزانین شکۆی هانزی فلیک و هاتنی هانزی فلیک بۆ بەرشلۆنە واتایەکی گەورەی هەیە، واتایەکی سادە نییە. سەرنجی تۆ چییە لەسەر ئەم بڕیارە؟ بابەتی فرۆشتنی یاریزان لای بەرشەلۆنە داخراو نییە، لەوەی کە هەواڵەکانی مۆندۆ سپۆرت ئاگادار بم، ئەوان هیچ یاریزانێک هێڵی سووریان نییە بۆی کە بڵێن نایفرۆشین و ئەوەی کە ئەوان هانزی فلیکیان هێناوە وەکو ڕاهێنەرێک وەک فریادڕەسێک لێی دەڕوانن گوایە چەند ڕاوێژێکیان کردووە و دواتر هانزی فلیکیان دیاری کردووە و ڕاهێنەرێکی حەتمە ڕاهێنەرێکی گەورەیە بەڵام لەوەی کە بەرشەلۆنە دەست بەرێ بۆ ئەستێرەکانی بیفرۆشێت ئەمە پێشتری ڕوویاوە لە بەرشەلۆنەدا و شتێکی تازە نییە ئەمەوەیە کە لاپۆرتا خۆی دەیەوێت سەرپەرشتی شتەکان بکات ناگەڕێتەوە بۆ ڕاهێنەرەکان لە بەرنامەی پێشووشا لە سەبارەت بە چاڤیەوەم باس کرد کە دۆخی بەرشەلۆنە دۆخێکی یەکگرتوو نییە، دۆخێک نییە کە لەسەر پلان بڕوات و ستراتیژیەتێکی باشی تێدا بێت، بەپێی مامەڵەی ڕۆژە، ڕۆژێک گرێبەستی میسی نوێ ناکەنەوە پێیان وایە مووچەکەی زۆرە، بەڵام دواتر یاریزانێکی وەکو فێران تۆرێز دەکڕن بە 55 ملیۆن، دواتر کۆندی دەکڕن نزیکەی بە 60 ملیۆن، ئەم پارانە کە پارە نەبێت بۆ ڕافینیا دەکڕدرێت، کە ئەگەر پارە نەبێت بۆ گرێبەستی میسی ئەی چۆن؟ گرێبەستانەی دیکە واژۆ دەکرێت، بۆیە من دۆخی بەرشلۆنە وای دەبینم، لاپۆرتاش خۆشی کەوتۆتە نێو دۆخێکەوە کە نازانێت چۆن مامەڵە دەکات، ئەوەی کە دەست بە داری ئاراوخۆ بن بەڕاستی کارێکی هەڵە ئەکەن لەو کاتەیا. سەنگەر تۆ قسە بچە. من پێم وانیە ئەوە ڕاست بێت یانی بە دڵنیایەوە ڕاستیش نییە چونکە ڕەنگە خۆ بزانێ نە تەنها هەواڵەکە بەڵێ بەڵێ یانی سەیکە ریال مەدرید و بەرشە دوو جەمسەری زۆر دژی یەکەن باشە. ئەگەر ئەو باش بێت ئەوەی کان دایمەی هەو خراپە یانی بۆ نمونە ئەو ساڵەی کە بەرشۆنە پاڵەوانێتی باتەوە ریال مەدرید لە میرکاتۆیا زۆر چالاکە بێت و هەوڵ ئەیا قەرەبووی هاندەرانی بکاتەوە. باشە. ئێستا ریال مەدرید پاڵەوانی خول و چامپیۆنس لیگە بەرشۆنە مەوسمێکی سفری بەڕێ کردووە بەچی قەرەبووی هاندەران بکرێتەوە؟ بە هاتن و ڕۆشتنی یاریزانان یانی ئێستا وە ڕاهێنەرێکی وە سەیکە بۆ لە قەزێ ڕاهێنەر وایان من قەرەبوو ئازم پێش کردنەوە. بەرنامەکە لەسەر ڕاهێنەر نیە بۆیە پێم خۆش نیە باسی کەم بەرشەلۆنە یەکێ لە کێشە گەورەکانی بەرشە ئەوەیە ئەم یانەی ئاوایە یانی ڕاگەیاندن ئەزانێ کە نیۆڕۆ لاپۆرتا چی خواردووە بەڕێوبەری کارەکانی بەرشە چی خواردووە لە کامپ نو ئەو ژوورەی کە لێی کۆبنەوە بەرامبەر دەرەوەیە چاوی ڕۆژنامەنووسانی کامێراکانی لەسەرە و تەنانەت کە ئەو تەسویری ئەوەش بڵاو ئەبێتەوە کە ماتۆڕی delivery یەکەیە پیزا بۆ لاپۆرتەمان ینی بەرشە نادیە کە ئاوایە ئەمە یەکێکە لە گەورەترین کێشەکانی بارشە کە ڕاگەیاندن کاریگەری زۆر زۆر گەورەی هەیە و بە هەموو شتێکی بارشە ئەچێتە ناو ڕاگەیاندنەوە بە پلانەکانەوە بە هێنانی یاریزانەوە بە بە تەنانەت بە پێکهاتی یاریەکانیشەوە یانی کێشەیەکی گەورەی بەرشە ئەوەیە ئێستا بارسا پارەی پێ نییە ئەی چۆن قەرەبووی هاندران چۆن قەرەبووی هاندرانی بکاتەوە چۆن هاندرانی مەشغوڵ بکات بە زۆرترین یانی ئەگەر تۆ دیقەتی ئێستا دیقەتی میرکاتۆ بە میرکاتۆ ئێستا زۆر زۆر سارد و سڕە بۆ لەبەرەی ئێمە یۆرۆ و کۆپا ئەمریکامان لە پێشە یاریزانان لە یۆرۆ کۆپا ئەمریکای خۆیان ئەسەلمێنن بۆ ئەوەی لە میرکاتۆیا نادیەکان بیا یانەکان بیان کڕن کەچی بڕۆ سەیری کە یعنی ڕۆژانە یاریزان بە بەرشۆنە گرێ درێ یاریزان لە بەرشۆنە ئەڕۆن ئەمە چی یعنی مۆندۆ و سپۆرت هەرایەکی گەورەیان دروست کردووە یعنی کاریگەریان سەر دەروونی هاندەرانی بەرشە دروست کردووە، ڕۆژانە هاندەران مەشغوڵەکەن لەبەرئەوەی ئەو سەرکەوتنانەی ریال مەدرید بیری هاندەرانیان بەنەوە و یانەکە سەرقاڵ کەن، یانی ڕۆژێک ئەڵێن bond ی نایک نوێکرێتەوە شیرینیەکەی 100 ملیۆنە ئەگەڕێنەوە بۆ یاسای one by one، ڕۆژێک ئەڵێ پارەی ئەستێرەیەک ئەفرۆشن، ڕۆژێک ئەڵێ ڕافینها 100 ملیۆنی پێشکەش کراوە، ڕۆژێک ئەڵێ کە. ئێمە چی ئەمە هەمووی دڵنەواییە؟ دڵنیای دڵنیاواییە نەک دڵنەوایی مەشغوڵکردنی نا مەشغوڵکردنی هاندەرانە یعنی باوەڕکە یعنی سەرقاڵکردنی هاندەرانە وا لە هاندەرانە کە بیریان لە لایشتری نەبێت ڕۆژێک ئەڵێن میسی ئێستا بۆ نمونە هەواڵی تازە ئەڵێن میسی دوای ئەنتەر میامی ئەگەڕێتەوە بەرشۆنە و وەرزێک لە بەرشۆنە ئامادە بێت و 27 واز دێنێت یعنی ئێستا ئەمە نوێترین هەواڵە بۆ نمونە یعنی بەیانی کۆندی فرۆشرێت بە کاڵەمە فرۆشن بەسم لەوێ مۆندۆ سپۆرت فرۆشن دوو بیانە راخۆ ڕەنگە هەفتەیەکی کە ڤیتۆر ڕۆکی بێت ینی ماوەیەک ڤیتۆر ڕۆکی مەوزوعەکەی زۆر گەرم بوو بەخواستن ڕۆیان بەخواستن ناڕوە ینی ئێستا ڕاهێنەرێکی نوێ هاتووە بابا بڕیارە دووشەمە گەشتی بەرشە بکە سێشەمە و چوارشەمە لەگەڵ دیکۆ کۆبێتەوە ئەو کاتە پلان دائەنرێت بۆ میرکاتۆ چی بکەن و چی نەکەن یعنی بە دووری مەزانە بە دووری مەزانە لە بەرامبەر ئەوەی کە ریال مباپێی کڕیوە و ئەو یاسای باجە دەکرا لە مەدرید ئۆتۆماتیکی لە پشتەوە ئەو یا بەرشانە بکەنەوە one by one یعنی ئەمە باوەڕکە لە ئیسپانیایە لە ئیسپانیا هەموو شتێک ئاساییە باوەڕکە ئەوەی لە وڵاتی خۆمانە ڕوئەیە ئەوەی بۆ نمونە ئەوەی لە وڵاتی خۆمانە ڕوئەیە لە ئیسپانیا زۆر خراپترە کاکە بیرمان نەچێت لە ریفراندۆمەکەی کەتەلۆنیا لە مەدرید پۆلیسیان شەقە لە دەمی ژن هەڵێ ئەو بەسە وڵاتی دیموکراسیەکەیە. گەندەڵی و بێکاری و هەموو شتێ لە ئیسپانیا زیاترە. لە ئیسپانیایە پێشبینی ڕوودانی هەموو شتێک ئەکرێت یعنی من بە قەناعەتم پێشم وایە و ئەشگەڕێنەوە ئیتر بە bond ێکی وەهمی نایک بێت بە هەرچیەک بێت بەرشەلۆنە گەڕێنەوە بە ئەوەی کە ڕکابەریەک دروست کرێت لەگەڵ ریال مەدریدا هەنی بەڕاستی تۆ ئەم وەرزە دۆخت خراپ بۆ ڕاهێنەر تێدا بەڵام خۆشی مسەبەبی ئەمەیە خۆی خۆشی دۆخی ئیدارەی بەرشۆنە مسەبەبی و دواتر کۆرۆنا لە دوای یەکەمی لاپۆرتا دوایی بۆ ڕۆسێل دوایی بۆ بارتۆمیۆ تەسەوڕ ئەکەی ئێستا زۆرترین معاش کە لە بەرشۆنە یاریزانێک زانی چی ئێستا ئەم ئێستا ئەم دەقەیە دیۆنگ نا لینگلێت کلیمۆ لینگلی معاشەکەی 19 ملیۆنە لە معاشەکە لە لیڤاندۆڤسکی بەر زۆرترین معاشی هەیە با دیۆنگ نزیک دیۆنگ 18 ملیۆنی هەیە دیۆنگ 18 سافی هەیە باشە ئێستا 18 سافی هەیە ئێستا مووچەکەی ئەستۆن ڤێلا یا کاکە خۆ نا ئێستا گەڕاوەتە بەرشۆنە ئێستا چیکە. ماوەی خواستنەکەی کۆتای هاتووە هاتووەتە بەرشۆنە زۆرترین مووچەی هەیە یاریزانێک کە ئەستۆن ڤێلا پێی ڕازی نەبووە بۆ نموونە یعنی باوەڕکە ئەمە هۆکارەکە چییە؟ هۆکارەکەی خراپی ئیدارەی پێشووی بەرشۆنەیە هۆکاری ئەو خراپیش چی بووە؟ ئەو داهاتە زۆرە بوو یعنی ئەگەر بیرمان نەچێت پێش کۆرۆنا بارسا بۆ یەکەم یانە لە مێژوو داهاتی ساڵانەی گەشتە ملیارێک و 100 ملیۆن ئەو پارە زۆرە وای لێکرد بوو کە یاریزانێکی کە بە یەدەکیش تیپەکان نەیانەوێت 19 ملیۆن یۆرۆی هەبێت یعنی کۆرۆناش کە ئاوا وێرانی کردن ئێستا بۆتە بارگرانی تەنانەت سعودیەکان داوایەکەن پارەی پێیەن ناڕوا لەبەرچی لەبەرەی کابرا موچەکەی 19 ملیۆن یۆرۆیە ئەگە بچێتە یانەیەک تریشەوە مەجبورە بەرشۆنە 5 و 6 بۆ با یانەکەش 5 ببا 10 ملیۆن یۆرۆ چێ 10 ملیۆن یۆرۆیە بەری زۆر باشە سەنگەر گیان بەس بەرشۆنە گەر خۆی خۆڵ بکا بە سەری خۆی خەڵکیش ناقی نیە خۆڵ بکا بە سەری ئیتر خۆ لە میلانە دە ملیۆنی نییە. ئێ وەڵا ئەوە ڕاستیە ئێ پێتان ئەستۆن ڤێلا پێی ڕازی نەبووە. سەگەر وتی توریا و کورسیە بمەکەی وتم وەڵای بکەی ئەمرم لە پێکەی لا بە پشتا بکەی ڕێگە نەجوڵاوە خۆ بە تەمالی هیچ. هەتا ئەم دەقەیە نەجوڵاوم ناجوڵام دڵنیا بە لە. کابرا خۆڵەکە بە سەری خۆ وەڵا منیش یارمەتیە من لەما تۆزێکی تری بکە بە سەر ئەی وایە بەڕاستی وایە. باش ئەو چەند خولەکەی کە ماومە حەز دەکەم بڕیار گیان تۆ باسێک لە یۆرۆ و دەستپێکی یۆرۆ و لەگەڵیشیا ئامادەکاریەکان چی دەبن هەروەکو کەناڵی ئاسمانی پەیامیش؟ پشتیوان بەخوا لە کەناڵی ئاسمانی پەیامەوانێ ڕووماڵی تایبەتمان سەبارەت بە پاڵەوانێتی یۆرۆ جامی نەتەوەکانی ئەوروپا و کۆپا ئەمریکا دەبێت ئامادەکاریەکانیش هەڵبەت بڕگەی جیاوازمان دەبێت. هەوڵ دەدەین بە ستایلی جیاواز، بە بڕگەی جیاواز لەگەڵ چەند میوانێکی ئازیزا ئەو ڕووداوانەی کە ڕوودەدەن و ئەو یاریانەی کە گرنگن، ئەو ئەنجامانە، ئەو گۆڕانکاریەکانی ڕاهێنەر، ستایلی نوێی یاریکردنی هەڵبژاردەکان هەموویان ڕوون بکەینەوانێ، شیان بکەینەوانێ. حەتمەن لە دوانێڕوانە بەرنامەیەکی شیکاریمان دەبێت. لە دوای تەواوبوونی کۆتا یاری شەویش کە نزیک دەبێتەوە لە کاژمێر دوانزە بە هەمان شێوە کە ئەویان ڕەنگە وەرکەیان بکەوێتە سەر بەڕێزت کاک محەمەد شیکاریەکی باشمانە بێت وەکو ڕووماڵی کۆتایی شەوەکە بە درێژایی ئەو مانگە ئێمە بینەرەکانمان لە کەناڵی ئاسمانی پەیام جێنایەڵین و بەردەوام لەگەڵیان ئەبین کە ستیۆدیەک بێ شایستەی ئەوە بێ بینەر گەورە و بچووک گوێی لێ بگرێت شتی زۆر باش و سەردەمیانەی تیابێت نەک شتی مناڵانە. دەست خۆش سەنگەر گیان تۆ لەسەر دەستپێکی یۆرۆ و لەسەر پاڵەوانێتی یۆرۆ و بەتایبەتی ئمڕۆ کرۆس هیواخوازە بەوەی کە ئەڵمانیا یۆرۆ بەرێت وەکو باسیشی کرد وتی هیوادارم. وتی سەیر کەن ئەمەوێ ئەو کاتەی کە وازم هێنا هەمووان باسی بکەن بڵێن تۆنی کرۆس لە 34 ساڵیا وازی لە یاریکردن هێنا لە چ کاتێکا لە کاتێکا براوەی چامپیۆنزلیگ و یۆرۆ بووە یانی ئەمە بە جدی شتێکە کە من هەست ناکەم ڕووی دابێ یاریزان بەم جۆرە وازی لە یاری ڕووی نەداوە ئەوەی کە ئەڵێن لوتکە وازهێناوە ئێمە زێدان و فلیپ لامان هەیە هیچیان ئەویان نەبووە بە دڵنیاییەوە کاک بڕیا وتی ئێمە هەوڵێن لە کۆتایی یاری کۆتایی شەو بەڵام بیرت نەچێت لە 21 مانگەوە نابێ بە کۆتایی شەو بە ناوەڕاستی شەو چونکە ئێمە کۆپا ئەمریکاشمان هەیە ئەو کاتە دوان یاری دویاری یۆرۆ دوانزە شەو تەواو بێت سەعات یەکی شەو کۆپا ئەمریکا دەست پێکە لەبەرەوە ئەبێ بڵێن ناوەڕاست لەبەرەوە بەڕاستی ینی لەبەردەم کاتێکی زۆر خۆشداین لەبەرەوەی یۆرۆ چی یۆرۆ و ینی ئەم هاوینە هاوینێکی زۆر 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 تایبەت ئەبێت لەبەرەوەی ئیشی نەبێ بە تایبەت بە تایبەتی ئێمە کە ئیشمان بێ زۆر بێ ئیشین بیرمان نەچێت ینی کۆپا ئەمریکا هەیە یۆرۆش هەیە ئەم دوانە تەواو بێت ئۆڵمپیادمان هەیە کە ئۆڵمپیاد لای ئۆڵمپیاد لای من ینی کێشی لە هەردووکیان زیاترە ینی بۆ تۆر دۆ فرانسمان هەیە ڕۆڵانگارۆسمان هەیە دوای ئەوەی ویمبڵدۆنمان هەیە تەواو بوو. ڕۆڵانگارۆسمان هەیە ویمبڵدۆنمان هەیە ببورە لەبەرەوە مانێکی کەم خەو چاوەڕێمان ئەکات بۆ هاندەر نا مانێک کەم خەوە ینی بەڕاستی بەڵام ینی هەر بەڕاستی ینی بۆ تۆ هاندەرانی تۆپێ مانێکی زۆر زۆر تایبەت ئەبێ لەبەرەوەی کە هاوینێکی گەرم و لەگەڵ ئەو گەرمایە شەوانەی تر گەرمە بێ نەبوونی کارەباوانە کارمان تێ ناگە لەبەرەوە ئەتۆ بچینە دەرە سیارەکان بکەن ینی یۆرۆ پاڵاوتێکی زۆر خۆشە بێ لەبەرەی چەند هەڵبژاردەیەکی زۆر بەهێز دایە یانی زۆر بەهێزیشی تیا نییە بەداخەوە سوید کێسە پێکاتە سوید بەهێز نییە ئەگە بەهێز بووە سەرەکەوت ینی نەرویجی یاریزانی باش تیا خۆی سەر نەکەوت بەڵام ئەلبانیاشی تایە بۆ نمونە. نە خۆی هەر ئاستی هەڵبژاردەکان و کۆمەڵەکان هێزەکەی سەیرکە چوار هەڵبژاردەیەکی تیا زۆر بۆ نمونە فەڕەنسا، ئینگلتەرا، پرتوگال، ئەڵمانیا ئەم چوار هەڵبژاردەیە بە دەرەجەیەک زۆر زۆر باشن یانی کۆپا ئەمریکاش سێ هەڵبژاردەی زۆر باشی تیایە. بەڕازیل، ئۆرۆگوای، ئەرژەنتین. ئەرژەنتین ئەو سیانە بەڕاستی یانی ئۆرۆگوای یانی تۆ چوار گۆڵ لە مەکسیک بکەی هەر بەڕاستی یانی شتێکی زۆر سەرنجڕاکێشە. سەمیر گیان کاتم نەما. بەهیواین ئەڵمانیا نازناوەکە باتەوە. دەست خۆش بێت سەنگەر گیان سوپاس کاک بڕیار سوپاس بۆ هاوکارانم وەکو پێم وتن ئەمە کۆتا بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا بوو هەتا دوای کۆتایاتنی یاریەکانی پاڵەوانێتی یۆرۆ هەروا کۆپا ئەمریکا گفتوگۆی دەرەوەی یاریگا لێتان دادەبڕێت بۆ ئەوەی کاتی یاریەکان بەر کاژمێر دە دەکەوێت شاڵا پاش کۆتایاتنی دوو پاڵەوانێتیە دەگەڕێتەوە لاتان خواتان لەگەڵ.